لای خۆتانێ بێ ئازیزانە ڤیدیۆم ڕوومان دەهاتمەوە لای خۆشەویستە ئەم بۆ ڤیدیۆیەکە بەڕاستی زۆربەتان دڵتان کەفی کردەوە ڤیدیۆی بڵاو کراوە ئێستای خۆشەویستەی بن ئەویش ئەوێ باشترین مۆبایلی جیهان لە مێژووی سمارتفۆن کە هەتا ئێستا دروست کرابە لە ڕووی تایبەتمەندییەوە دوێنێ پۆستێکم کرد لە فەیسبوک و لە بەشی کۆمیونیتی یوتیوب وتم بەیانی چاوەڕوانی ئەو ڤیدیۆیە بن کە هەمووتانتان چ مۆبایلێکەوە دەوێت وای میچی و دەوێت شاومی و دەوێت ئایفۆن ئەوە دەوێت نازانم چیە بەڵام پێشەویست ناوەڕۆژی ڤیدیۆکەی بەدەم لایک ڤیدیۆ بۆ سابسکرایب یی کەناڵەکەش لە بینە چ بۆ ببوورن ئەگەر ڤیدیۆکە تۆتە درێژ بێت و حەزەکەم تۆتە تێژی بۆ یەوە خۆشەویستیش هەبێت و ئەگەر سابسکرایبی کەناڵەکەت کردووە زەنگۆلەتەنیش سابسکرایبەکە ئۆن بکە و بیکە بە ئۆڵ بۆ یەکەم ڤیدیۆیەکم بڵاو بوو یەکو لایکێکم بکە باگەداری بۆ تۆ خۆشەویستیش بێت ئەوە لینکی ئینستاکەم ئەگەر هەتا ئێستا فۆلۆت نەکردووە ئەو ئینستاکەمە لینکی چی ئەو ئینستاکەمە کاکەکە فۆلۆت نەکردووە لینکی لە دیسکریپشنە وە لینکی پەی دەکەشتم دیسکریپشن داناوە هیوادارم اگر ویدیو که بعد لوکو هاو کاری ویدیو که شیر کی با کانال که بگه بعد 1000 سابسکرایب ما میشی کم بعد دور دریج نکنیم وقتی نورش ویدیو کو طبعا سرتا ده با پی تام بلم جاری پی تنان چ موبایل یکا بلم اون تام پی الم اما بعد رکابری نکرد با تو تک مرق تام پی بدم اما بعد رکابری نکرد ریش تکو بله بله لری هیچ دیگه او تو دیگه به مرقتم پیدا موبایل دیگه لری شاش لری پلتفرم لری هیچ هیچ دیگه او یعنی رکابری نکه تو اون موبایل لجده دست به 24 ساعت بازار سی دیگه او تو موبایل تن زوان اتی یوز ایت موبایل دیگه ویدیو کار راگر کامنت کن بو بنشا باشا بزام رای تو چیه بزام تو دیت کام موبایل بزام رای کی تو راست یخ راست نه اینجا ویدیو کم کرو زنت موبایل موبایل کم رو باشه کین ئەوە باشم کردووە بەڵام ئەم جارە ڕیڤیوژی تایبەتی بۆکەم کە باشترینی جیهانە باشترینی مێژووی سمارتفۆن ئەیسوسی ڕۆکفۆنی دووە هەمووتان بەڵێن ئەو جوو چی و مەراقی دەویست و هەرا غوگیرە چی و نازانم چیە و ڤیدیۆکە بەزێ مێڵە با پێ بڵێن بۆچی ئەوە مۆبایلە باشترینی مۆبایلە لە هەموو جیهان و لە تەواوی مێژووە تاس لە ڕووی تایبەتمەندیەوە دروستکرابێت توانی یەکەم شدە مۆبایلە ڕووی دیزاینەوە زۆر زۆر دیزاینێکی تایبەتی هەیە دیزاینەکەی زۆر زۆر تایبەتە ئەوە نیە بڵێ تۆ دیزاینەکەی زۆر بە شێوەیەکی ئاسایی دروست کراوە یاسا لە کۆڵە خۆیان نەکردووە وەکو پۆکۆفۆن ئێستا دیزاینی پۆکۆفۆن وەکو زانێ بۆ بڵێن لە کۆڵە خۆیان کردووە پشتۆی هەبەس دیزاینی پۆکۆفۆن پێشەوەی تۆزە جوانە تۆزێک تۆزێک بەڵام ئەو مۆبایلە دیزاینەکەی زۆر بە سەرنجڕاکی دروست کراوە شاشەی ئەو مۆبایلە شاشەکەی ئەوانە نەرمە ئەوانە نەرمە ئەوانە خۆشە ئەیبنە بەیانی بەشتی غەڵەتی مەگەن یعنی لەمسەکەی ئەوانە خۆشە یعنی تو ئەو کەسەی کە کڕیوێتی بەڕاستی زۆر بەلامەوە سەیرە ئەو کەسی کە هەنێک برادرمێ کڕیوێتی بەڕاستی ئەڵێن نازانم چی لە مۆبایلە بکەن ڕووی شاشەوە لە بەرسی تەمەن یەکەم شتە مۆبایلەکە ئەمۆلیدە جۆری شاشەکەی ئەمۆلیدە واتە LCD ئەو شتە نەنێ لە کۆڵە خۆیان کردوێتەوە کوالیتی نزم بێت ئەوەی کە ئەو مۆبایلی دیا کردووتەوە لەوانی تر شاشەکەی 120 هێرتز ڕیفرێش ڕەیتە نەک 90 هێرتز بێ و 60 هێرتز بێ واتە تو ئەگەر 90 دی پلەس بێ ئەگە ئایفۆنی XS Max پێبێت ئەگە SD Plus پێ بێت هەر مۆبایلێک پێوێت جگە لە ئەوان پلەس نەبێت ئەم پلەسی 7 پرۆ کە تۆ سیری ئەو ڤیدیۆی من دەکەی نەرمی ئەو مۆبایلە کە ئێستا من باسی دەکەم دوو هێندەیە لە یوتیوب خۆشترە لە مۆبایلی تۆ خۆشترە کە تۆ ئێستا سەیری من پێ دەکەی ئەوانە شاشەکەی نەرمە ئەوانە لەمسەکەی خۆشە و سۆفتە وەکو بڵێن بە ئینگلیزیەکان بڵێن سۆفتە وەکو نەرمە زۆر بەخۆشی بەکاردێت کە تۆ یعنی نازانم چۆن بڵێن تۆ بیرۆنە ئەی نازانی بڵێ باشە چۆن ئەم مۆبایلەوە دروست کراوە زۆر بە تۆکمە دروست کراوە وە جگەلەوەش دیسی IP3 78 لەخۆ دەگرێ دیسی IP3 چییە تۆ دەچیتە بازاڕ تیشتی ڕۆژە شاشەی مۆبایلەکە ئەوەدا هەنی زۆر بەس بەر ناجیگیری شتەکان دەبینی ئەو مۆبایلە دیسی IP3 یەکەی ئەوەنە زۆرە کە تۆ سەری شتەکان یەکە تیشتی ڕۆژیش لێ بدا تیشتی ڕۆژیش لێ بدا شتەکان زۆر بە ئاسایی دەبینی واتە ئەوە نیە بڵێ لەوە تێناگەم ئەوم پێناخوێنرێت و ئەوەنە بە زمانی یعنی ئەوە کوالیتەکەی بەرزە HDR-ی دەش لە خۆ دەگری باشە بەڵام یەک شتی سەیتریشی ئەوانەی کە ئایفۆن بەکاردێنن ئایفۆن XS Max و ئایفۆن X و XR و XS Max و XS و 11 ئەوانە جەماعەتی ئەپڵ زۆر شوانازی بۆ دەکەن دەڵێن ئێمە 120 هێرتز تەشتێنسی بەکاردێنین بەڵام بۆستە ئەم مۆبایلە 240 هێرتزە ناک 120 240 هێرتز تەشتێنسیە یعنی دوو هێندە هێشتان شاشەکەی لە ڕووی تەشێنسیەوە نەرمترە لە ئایفۆن XS Max-ەوە یعنی هەمووی بردۆتەوە ماڵەوە وەڵای هەمووی بردۆتەوە ماڵەوە لە ڕووی دیسپلەیەوە هیچ ڕکابەری ناکرێ مۆبایل دارێماوە ڕاوەستە پلاتفۆرم ناوەڕۆکی مۆبایل تەوانەوەی یەکەمی مۆبایلی جیهانە دوو ستایل دوو سۆفتوێری تێدا دێژیر کراوە دوو سۆفتوێر
دو سوفتوير زور براتي كمان بيني زور بلا موستر بيضان سوفتوير ستايل وتعز لي بدي كيتا سوفتوير سرجي خوي وعز لي بدي كيتا داني اشترك بو جيش كريو انا كيم نبي تشو بقرا نظام هي نوبي هر ابزام ابا زور بلا موستر يعني تو عز لوبي وعز لوبي زور بلا موستر شي باكي شي بي او موبايل سناب دراجوني 850 بلس و سي بي يو 2.9 تو شارج جيجا هرتز جي بي ادرينو 633 طبعا او جي بي او موبايل ستا بازدا ستا بازدا بازدا يا مش تبينزا كاري بيستر بباشتري دكا الموبايل كسناب دراجون 855 دي اسي بو بكارات بي تو سي دي اوكا يخشتي تري شي هي يخشتي تري شي هي او موبايل دو خيشي بدون دو خي اكس كام دوخا كارا دكي همو هيزي موبايل كار دكا همو هیزی موبایل که کار دکه وقتی چون سیاره دارن توربو هی توربو که دادن رای دفره اماش دوخی اکسیه که دوخی اکسی که ده اگه سمی راز دخو او موبایل همو بشکانی خوی به تواوی کار دکت چون من اشتر دوازه پستنی کار دکه اونم ترتیبات اوشتانه زود باید توکمهی دروش کریا لاروی پلاتفورمات اما موبایل وحشه بو یعنی و موبایل که بی قصه ایشتیز به گرم نبی زود با قرشی گرم نبی چون هم سرد کریوش یعنی تیدار دیدیش که دوله و هم ساعت کاری بشه یک وکو بالای وکو دست که که یکونن وکو پانکی که لدوا و ایده دنی تو دک جاجای کم جاجای کم تر کرده تو لدوری جوری یکمی ایسوس که ایسوسی روک فون بو جاجای کم تر کرده تو که موبایل که گرم نبود پابجی به کیف خود که گرم نبود او هی اول روی پلتفرم ببین سر بیرگا یکم شد بیرگا داره چی برز نکرده تو میموری نخو آن زور بطر رو میموری نخو بلان اوی کسی ده سه دور بیرگی نوشی بردسته 256 512 یک ترابایت واو دو دور رامی شیه طبعا رامی هشت و رامی دوازده بلام رامی هشت اگر زوبه سرطاکم بحثی نکن حتی خوشمون ویدیو که کسرته بحثم کرد بحثم نکرد برای کسرته بحثم کرد بحثم نکرد اصقصیه چور اه برحالی چکر رامی هشت اگر تنم با سیم بلاده کرده بلان رامی دوازده که با همو جی هم بلاده که گلوبالی ویرژن ها ویرژن گلوبال ها ویرژنی گلوبال ها بلان اوی که دیگه سرنز لو موبایل که بکر ها تو همو تان سرنزی او بدن که سر بحثی کم که تو کمپیوتر دخلی با گیمینگ علی که اکا من گرافی کارت هم او بی و سی پیو هم او بی لدوی اوی که اولا داری کابره داری که اکا وره ستوریج ها بیرگ ها با اس اس دی بی با لزوری اس اس دی بی با لبرای اس اس دی زور خیراتر لزوری اصایی که با لودینگ با هموش تک اما بایلا دوری یو اس بی اکی الان دوری ستوریج که یو اف ایسی ویژنی سه و حتی زور دور خیلاتر لما بایل با داتا گوهستن و با لودینگ جی گیم با هموش تک زور خیلاتر ل اس دی پلاس ل آیفون ایکس اس ماکس ل ناز هم هرچی یک بیت چکا دوری که یو اف ایسی ویژنی سه وان پلاس و نوتی دی پلاسیش آوان ده حال لو بزنم دو موبایل تری شکن آقا کاملا بیشتر بلام او یک ترابایت شیه آقا گذاه کن لو ها بیرگی یک ترابایت یو اف ایسی ویرژ نیسته اما رای دمیتا وحشک چون که یو اف ایس زو یعماتی ده بو یاری اما زو یعماتی ده بو یاری بو فایل گوستن و بو وینه گرتن که تو وینه یک دگری چه بخیره یک بو میسنجر ده تد او که هری هموش تک دکه زو گرینجی هی او کامیره تم وقت میگه کامیره موبایل زو دور به اسایی دوش کرده و گرینجی پی نداره چون که موبایل تیوه تا به گیمینگ زور زیاتر بو گیمینگ شیا و بلام زوری گنجی پدرا کامری سره چې 14 میگا پیکسل کامری و دمیش 13 میگا پیکسل او الترا واید له خود اگری و دو خینه چې له خود اگری و ویډیو ته مارکردنیش با 4K 60 اف اس تو مارته که وته هدا است هو ای پی 30 پرو نیټ وانی با 4K 60 اف اس تو مارکه کامری سلفی جو تن 20 سواله خود 25 دو بزم لیر دی بینن و ویډیو ته مارکردنیش با کامری سلفی فول ای دی سی اف پی اس یعنی گرینجی زو با کامری اش دره و بلام نګر کامری لګل نوټ دی پلس موبایل از برسکان نکه بلام خیره اپچینه کوالټی برده زود کوالیتی برده براستی شوینی هیدفونی ما یا نه بله شوینی هیدفونی ما موبایل که ساوندی چونه ساوندی استریو یا مات هر دو لوا یا موبایل که با ولن لیره و لیره جور دنجی اشتکان ده بیت یاری به هشت یک بیت زور خوشه بو دنگ کان کته که یاری ده که ازایل شوی دیت ازانی کاور شوی دیت وات به کوته نیو بیت او موبایل بکای بنده بیت پرو اگر نو بوی او موبایل بکای بنده بیت پرو اگر پروش بوی او موبایل بکای بنده بیت هاکر آواز نه قین لانه بیاک من بر حال گل ترکم بو لیانی پارزای من بو لیانی پارزای پنجمه سه شش ل خود اگریت زود و خیره و راستی هر
ئاشتی بکە دەکرێتەوە ماشڵە ئەوەندە بەخۆشی باسی یەکەم ئێستا دڵی هەموو تەرحەستان لە مۆبایلە چوو بەخۆش مۆقینە پەنجەمی سە شارژەکە زۆر درخێرە بۆ لیانی پارزای پەنجەمی سە شارژەی فیس ئایدی پار فیس ئایدی هەستاری زیەک لە خۆ ناگرێ بەڵام پەنجەمەکە تەوە بەسەدی پێشمە فیس ئایدی نیە پاتری ئەلله ئەکبەر لە پاتری ئەم مۆبایلە بەڕاستی ئێستا پێتان بڵێم قەنەعەتکەم توشی شۆڵ دەم بڵام با پێتان بڵێم قینە با مەراقتان نەدەمێ ئەم مۆبایلە پاتێکەکەی 6000 ملیە ئەمپێرە هێزی شانکەرەوەی سیواتە پاوەربان شێ بۆ مۆبایلەکانی تر بەهێزی دەوات باشە واتە ئایفۆنی 11 کاوە هەموو گرنجی پێدراوە ئەگەر هێزی شانکەرەوەی خۆی نەک بۆ مۆبایلی تر هی خۆی 5 واتە بەڵام ئەوە بۆ مۆبایلی تر دەواتە حیسابی خۆتان ئەزانی پاتری مۆبایلە چۆنە بە پێی قسەی ئەیسوس بێت ئەزانی چۆنە مۆبایلەکە بکە بە سەڵت شانی سەڵتە بڕۆنا پەبجی بە فول فول گرافیک یاری پێ بکە فول فول گرافیک HDR ئێکسترێم بە 120 هێرتز ریفرێش ڕیتەوە ئەو 120 هێرتز زۆر دەشعل لە مۆبایلە بۆ بۆ زانیاری تەنە ئێستا وان پلەسی 7 پرۆ 4000 ملی ئەمپێرە کەسی ماشڵە پێڕاناگە چونکە 90 هێرتزە ئەو زۆر شعان دەبە لە 16 هێرتزی ئاسی بەڵام بۆ 120 هێرتزە پەبجی پێ بکە 100 فول بێشانی بە فول کوایەتی بە 120 هێرتزەوە بەرگی 7 بۆ 10 سەعات دەگری بە فول گرافیکەوە 7 بۆ 10 سەعات باشە بیرکەرەوە ئەگەر تۆ بە 60 هێرتز یاری پێ بکەی بڵێ کاکەوە بە شانەکەم زۆر دانابازێ بە 60 هێرتزەوە بە لۆ و بە فموسەوە یاریش پێ بکەی وەڵای لەوانەیە بەرگی 15 سەعات بگرێت بەخوا بڕاستە چکە پاتری مۆبایلە زۆر زۆر زەخمە زۆر یعنی زیاد لە حەد زەخمە و دوای ئەوەش بەرەوەی سۆفتوێری زۆر باشە چیپەکەشی زۆر باشە شاشەکەشی فول کواد HD پلەس نیە واتە 2K نیە زۆر شەحن لە مۆبایلەکە بە بۆیە پاتری مۆبایلەکە زۆر زۆر باش ئێستا ئەڵێ نەمە بایە نرخی تەنەوە لە کوردستان بەردەستە بەڵێ مۆبایلەکە لە سلێمانی بەردەستە نرخی مۆبایلەکە لە 700 دۆلارەوە دەست پێ دەکات ڕاستی مۆبایلە زۆر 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 سەرنجڕاکێشە ئەگە پارە هەیە بڕۆ لە جیاتی منیش بیکڕە چونکە زۆر حەزم مۆبایلە بەڵام ماکو فلوس ئەگەر پارەتی بڕۆ لە جیاتی منیش بیکڕە ئەم مۆبایلە بۆ ئەوە کراوە ئەگەر 3 بۆ 4 ساڵی تریش مۆبایل بەکاربێنی ئەو مۆبایلە بەکاربێنی پێویستت بە مۆبایلی تر نییە ئەوانە بە جوانی ئەوانە بە تۆکمەی دروست کراوە وەدارم ئەگەر ڤیدیۆکەتان بەدڵ لایکی ڤیدیۆکە سابسکرایب بیکەڵان کۆ لە بینە چوەکە سابسکرایب بیش کوێ زەڵەوەی تەنیش سابسکرایب بکە ئۆن بکە و بیکە بەوەڵ داواکو ڤیدیۆیشتر السلام عليكم ورحمة الله وبركاته.